سلاواسیزان خوشویستان دانشجوانی وڵاتی بریتانیا ئەو کورتە ویدیۆی وەکو فقط ئاگاداری دادەنم کە ئەوڕۆ مشتریەکم هەبوو کە مشکلێکی بۆ پێشات بوو بۆیە کوتم بە ئەو زانیاریەوە بۆدانم بۆ ئەو ئازیزانەی کە ئیجازەی سایقیان هەیە و کامرای ڕێیداون یا کامرای ترافیک لایتی یا کامرای سەر مۆتۆوەیە بە سرعەت ڕۆشتوون و پۆلیس ئەوەی بۆ ناردوون غەرامەی بۆ ناردوون تیتی جوابدا هەروەکی ئاگاتان لێیە زۆرێک لە عزیزان ناوم زۆرێک بەشێک لە عزیزان نێوی خۆیان نادەن و نێوی نەفەری دیکە دەدەن جا هەر کەسێک یا مەکارم بۆ ئیشەی نەداوە ئێستاش ئەوڕۆ چەندمین نەفەرە کە دەیبینیم لەو هەفتەیدا لەسەر ئەو شتەی مشکلی بۆ پێشاتوە کابرا کامرا لێی داوە دوایە نامەی بۆ هاتووەوە نێوی نەفەرێکی داوە دوایویش نامەی مەحکەمە بووە بەڵا ئازیزان هەروەکو باسمان دەکرد ئێستا ئەو ئازیزانە نامەیان بۆ هاتووەوە و ئێستا مشکلەکە گەورەتر بووە هیچ کابراش DVLA ئیجازە سەیاحەکەی لێبەند کردووە دیسکوالیفایدیان کردووە چاومان لە ئینتەرنێت کرد چاومان لە هیستریکەی کرد زەنگمان بە DVLA لێدا کوتی دەبێت زەنگی بۆ مەحکەمەی لێدەن ئێستا مەحکەمە کتویانە دەبێت بۆ خۆشت بێ پاس ئەو شتە دیارە گەورە بۆ تۆ و کابرا پێ حتما پۆلیس یا مەحکەمە پێی زانیوە کە بە نێوی نەفەری دیکەی کردووە دەیەپچێت بۆ مەحکەمەی بۆ پێشم ڕاگەیاند شاید تووشی مشکلی گەورەتر ببێت هەمووی کە پوینتی بخوا هەمووی کە لە مەحکەمە شاید سزایەکی گەورەی بدەن بۆیە داواتان لێ دەکەم ئاگاتان لە خۆ بێ کە چ دەکەن زۆر باشترە وەختێکی مشکلە بۆ دێتە پێشی وەختێکی کامەرا لێو دەدا قبولی کەن و خلاصی بێ هەتا ئەوەی کە مشکلەی زۆتر و دوایە بۆ بێتە پێشەوە هەر بۆ زانیاری پێم بتم هیوادارم کە کەڵکی لێوەگرن کاتێکی خۆش.